لسنوری پارێزگای سلێمانی تەنها ئەم کۆمپانیایە لەلایەن وەزارەتی ناوخۆ و مۆڵەتی پێدراوە سیستەمی خاص بۆ ئۆتۆمبیلە گشتی و تایبەتەکان دابنێت. خاوەنی کۆمپانیاکەش دڵنیایی لە سەلامەتی سیستەمەکە دەدات و دەڵێ بەپێی ئاماری پۆلیسی هاتوچۆی هەرێم لە ساڵی 2022دا هیچ ئۆتۆمبیلێک بەهۆی دانانی سیستەمی خازەوە نەسووخت. بالنسبه لاوتومبيلاني ك سرداني ورشكاني اماكن بو بس ني سيستمي غاز اما بيش وخد هولاكاني خومانا لم ورشكاني خومانا اما بشكيني دي بوكين بشكيني اوتومبيلا اكيد كبزاني لروي كهربائي لروي هيك هر كي شي كهرب بيش وخد شوفيرك اقدر اكيد هو بويك اجن نقصان ني كشي لس اوتومبيلي خويه بيت شعر سليبك باش سيستمي غازي بو بس شوازي بس ني سيستمي غازيش بشوازي جي ستاندرد بس ريت شێوازێکی سەلامەتی کە دوور بێت لە هەموو ڕوودا و ئەگەرێکی نەخوازراو. دوای تەقینەوەی ماڵەکەی گەڕەکی کازیوەی دوو لە شاری سلێمانی کە 15 کەسی تێداگیانی لەدەستدا و گرکردنی بەشێک لە ئۆتۆمبیلەکان لە وەرزی هاویندا گومان لە خراپی سیستەمی غازی ئۆتۆمبیلەکان دەکرێت. بەڵام مستایەکی میکانیکی دانانی غاز بۆ ئۆتۆمبیل دەڵێت بۆ گرنەگرتنی ئۆتۆمبیل سیستەمی غاز لە بەنزین باشترە. خاص اوکتانی برستره لبنزین سوپریش دیگمان باشتره سو کس که پرسیاره که علیت آیا ماشینو بشکا کاتو نه خبرش کی نکاتو نه هیچ ضررگ نه ل ماشینه هیچ ضررگ نه ل خودی سارکا و یا شوفران زور گمانیان هی لب ایشا اما بدل نیایی و لیر و زمانتی و اکین که به هیچ شویگ زرنا ل سیاره او شوفرانشی سیستمی غازیان بو اوتومبیل کانیان دانوا بمشي وي بس در انجام کی دکن یک لروی چشو حلمت و دو لروی چشه فل پمپ نوزل من لمان نجات وک او شته کی زور ز سره چه بو من سیج لروی مادی و بل لروی گرفانی خوت و بل یهمو مان جگ یعنی هیڅ بونه گرته ولا صاب بنزین کله استا بو گرانیه صب و صب بنزا دلار بو گراوت و کو بو من زور ل سالگه 7000 1500 دلار والا من سره تا لبر خرابي کوالټي بنزین بريارنده سعره کم کم با غاز با بلین سیستمی غاز و بنزین شر دکان به اکو هبید من تقریبا 28 2022 کردم با غاز حتی امر رو اگر زور ناسر نبیم با بنزین پی نارم لیستاد سردانی کلی شوفیران با کمپانیا که بشیوی به چاو کمی کردوا به اندازه روزانه تنها 3-4 اتومبیل سردانی دکت بلام لراب دو در جمعه کل 12 اتومبیل زیادل بود بەپێی ئامارێکی فەرمی هاتوچۆی هەرێم ساڵی ڕابردوو 425 ئۆتۆمبیل گەڕی کردووە بەڵام لەو ژمارەیەکی چیان ئۆتۆمبیلی سیستەمی غاز نەبووە لە ماوەکانی ڕابردوودا 12 وەرشەی نایاسایی دانانی سیستەمی غاز بۆ ئۆتۆمبیل لەلایەن قایمەقامێتی سلێمانی و داخراون بەڵام تا ئێستا دانانی سیستەمەکە بە شێوەیەکی نایاسایی لە بەشێک لە وەرشەکان بەردەوامی هەیە و کۆنترۆڵ نەکراوە وشیار محەممەد کەناڵی ئاسمانی پەیام سلێمانی